گەڕەیشی بەهاریی لا لاگەڕەکانی شاری کەرکووک لە دوای پرۆسەی ئازادی عێراق دروستکراوە. لە ئێستادا یەکێشەی کەمی پرۆژەی خزمەتگوزاریان هەیە و هاوڵاتیانی گەڕەکەش داواکارن لایەنی پەیوەندیدار کە وشێوەی گەڕەکەکانی دیکەی کەرکووک کە چەندین پرۆژەیان بۆ جێبەجێکراوە ئەوانیش بێبەش نەکرێن لەو پرۆژانە. لەبەرامبەردا بەڕێوەبەری شارەوانی کەرکووک ڕایدەگەیەنێت کە ئاگاداری کێشەی و گەڕەکەن و لە داهاتوویشی نزیکدا کار بۆوە دەکەن بخرێتە نێو پلانەکانی شارەوانیەوە. اگرچی لدوی دست به کربونی اداری نوی پارزگای کرکو که پروژه خزمتگوزاری جور و جور لنوچ جیجیکانی پارزگا که جبزی کراون. لوانش پردو بخشو و قیرتو کرنی شقام و گرککان. بلام لگل اوش دا هشتا لچنگرکک دا کمی پروژه خزمتگوزاری با دیده کرد. گرکی به هر کدکه تا خواری شاری کرکو که لدوی پروسه ازادی عراق و هاولاتیان تی دانشت جبونو. دوکاریشن لینی پیوندیدار او ریچی جدیان لبداتو. گرفتکانیان با چار سر بکات. کێشەی گەڕەکەمان ڕاستی لە دوای پرۆسە و ئەم گەڕەکە دامەزراوە گەڕەکی بەهاری ناوە کێشەی زۆرە وەکو خزمەتگوزاری هیچ بابەتێکی خزمەتگوزاریمان پێنەگەیشتووە ئەوەی هاتووە لەسەر حیساب و بودجەی هاوڵاتیان کۆمان کردوتەوە و هەرکەس لەسەر حیسابی خۆی بۆ خۆی ئاوی ڕاکێشتووە کارەبای ڕاکێشتووە ئیتر هەرچی کارێکی بۆ خۆی کردبێت لەسەر حیسابی خۆیەتی چەندین جار سکاڵامان نووسی کۆمان کردەوە ناوی گەڕەک واژومان کرد پرۆژەمان دا بە شارەوانی و لایەنی پەیوەندیدار کە ئیشمان بۆ بکرێت بەڵام هیچ لایەنێک هەڵوێستیان نەبوو لەگەڵمان و هەشت ساڵە ئێمە لەناو ئەم قوڕوقڕاوە و چڵکاو و نەخۆشی و زیادەڕووی ناو گەڕەک پیس و پۆخڵی دین و ئەڕۆین و ژیانمان بردۆتە سەر تەنیا ڕێگا چارەسەر ئێمە کەناڵەکەی ئێوە جەنابی دکتۆرە لە ڕێگای ئێوە دەنگمان بکاتە جەنابی دکتۆر فریامان بکرێت ئەجینا ئەم زستانە زۆربەی خەڵک زۆربەی ماڵەکان هەر هەموو لەژێر ئاوا بڵێن وەزعی خراپە بێت داداوا لە جەنابتان ئەگەین دەنگمان بگەین بە جەنابی دکتۆر و ئەوانیش لە ڕێی خۆی بڵێن شتێکمان بۆ بکات وەڵڵە کێشەمان هەرمەیە ئەم جادەمان بۆ بکەن هیچمان ناوێت ئەبینی حاڵمان لە زستان چۆن قوڕقوڕا و دنیا خۆشی خۆش نیە یعنی ئەبینی هەر ئەوەیە هیچ ترمان ناوێت بەرامبەرمان بووە ئەم لانەبوو یعنی بۆچی ئەم کێشەیەم ئەم گەڕەکەمان زۆر پیسە و مەحەلەمان پیسە و زبالە نایە و ئیتر بۆنی زۆر کشتومانێتی و هیمان نیە خزمەتمان نیە هیچ بەڕێوەبەری شارەوانی کەرکووکیش ئاماژەی بۆ ئەوە کرد وەکو شارەوانی ئاگادار کراونەتەوە لە کێشەی ئەو گەڕەکە و داوەشی کرد چەند هاوڵاتیەکی ئەو گەڕەکە سەردانی بکەن بۆ ئەوەی لە نزیکەوە لە کێشەکانیان بکۆڵێتەوە تاوەکو بخرێتە نێو پلانی شارەوانیەوە بۆ ئەوەی پرۆژەی خزمەتگوزاریان بۆ جێبەجێ بکرێت هاوکار مستەفا کەناڵی یاسمانی کەرکووک